کاروان کوێ؟ کاکە بەخێر بێی. وەرە بچینەوە لەوێ. ئاگایەکمان لێرە بێ. بەخێر بێ کاکە. سپاست دەکەم. برسیت نییە خواردن نا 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 نا. هەر لە فەت. مەمنون. ئەمرکە کاکە. سێ مانگە کرێ خانی پێ نەدرا و لە خانیش دەرکرام. ئاخ کاکە ئاخ، کو خۆت و سێ و برای کرد، خۆت خەردار کردەوە، خۆت فەردار کردەوە. ئەنگۆ سەبەب بوون برا. هەر بە متان گۆت بە ئیشی عەمەلیات نابیە هیچ، نابیە هیچ، نابیە هیچ، مەجبوور بووم چووم پارەی قەرد کەم، چوومە تورکیای، جلوبەرگم کڕی، دوکانی جلوبەرگم دانا، ئیش نەبوو بەس کرێ دوکان بدا، کرێ دوکانم بدا، ئەوە ئیفلاسم کرد و ئێستاش هاتیمە کنەنگۆ. عیلاجەک لۆ بکە. ئەدی کچەکەت کاکە. باشە کچەکەت لۆ نانێریەوە باری بنێ بیدە عەباسی. وەری ناگریتەوە کاک عەباس وەری ناگریتەوە. کاک عەباس. وەڵای گوناح پێ برم کاکە بەسەوە عیلاج عیلاجەکم لێ بکەن هەنا بیرە بە کچەکەم ئەمە مشکلەم نییە. کاکە کەلاوەکی برادەرەکم هەیە جێیە کە دەتوانی ئەو ماوەی لێ بمینێەوە هەتا لایەک بە لایەکی دەکەوی بزانین تەرتیبەکی دەکەین باشە؟ مەمنونم ئەرێ وەڵڵا مەمنونت تو بم. باش ئێوارێ حازر بە باش دەچین شتەکان دەگوازینەوە تەلەفۆنی شۆ دەکەم شتەکان دەگوازینەوە. باش باشە. ڕاست. ئەوە چ دەکەی برا؟ ئەوەندە بالەکەم بی بەهری گرە. مەمنونم. هێواری ساعت چەند بێ؟ دەوروبەری هەفتەوە زۆرە. باش سپاس بۆ هەموو شتێک. کاکە ئەوە جێیەکەیە. دەستەکانت خۆش بێ. بەس کاکە ئەوە لە ژوورێ یاتاغ و شتی لێیە، جێ و نوێنی لێیە هەموو شت. بەس دەبێ ئاگایەکت لەو کەرە باب و عەلە شوش و شتانە بی ئەوە ئامانەتە ها کاکە. باش. بەیانیانیش خواردنەکیان لە پێش ڕووکە شەوانیش دەرکە قفل دە نەوەک کەسەک ها ناحەزە کەسەک بێ بیان بە زیەکە ئامانەتە ئەوە. بابە بابە ئەم لێرە ناژم دێر دەترسێ. مەترسێ کچێ خۆم مەترسێ خۆ بە تەنێ نی لەگەڵ دانیمە قەت بەجێت نیارم باشە. مام مام من حەزمان لێ لێرە بژێ ئەم لێرە دەترسێ بڕۆم بۆ کنداکە. کچی خۆم دایکشت ماوە چکە دێتە ئێرە دەستنەوە ماڵی خۆتان دیسان ژیانێکی خۆش دروست دەکەنەوە باشە ئەوجا بڵێ چی سبەینێ پێکەوە دەچینە جۆلانێ باشە کاکە سبەینێ دەیبینە جۆلانێ پێکەوە پیاسە پارچ پێ دەکەین باشە بەس زۆر سپاس بۆ هەموو شتەکە. سپاس دەکەم. هەر ئەوەندەم پێ دەکرێت کاکە. مەمنون سپاس سپاس دەکەم. ئاگایەکت لێرەی باش. باش بێخەم بێخەم. ئەمە خواحافیز. خواحافیز. با بچین ژوور. کاروان ئیشم پێت کچم بڕۆ دەی بڕۆ قسەکانە دەی ماردە چ بۆ چ؟ تەماشێ بکە. ئەوە زێڕە. دەزانم. ئەوە بەچ دیتەوە؟ لە کوێ دیتەوە؟ ئەلێرە کەر بوو تەماشی ئەو لە کرد کەس دیار نەبوو. والله پاروت کەتە ناو ڕوونی. لۆ؟ هەموو کێشەکانی تو بەوەی حەل دەبی. کاک سەردار برایم ئەوەش قایمەی کەلوپەلەکان یەک ئەسواق ئامادە نیە لێمان وەرگرن دەڵێ دوو مانگی مایە expire دەبی. ڕەحمەت لە باوکت ئەتوش ڕۆژە خەبەرەکی خۆشت نەیدا خێر بنوی چۆان وە نیە. هەڵکە وەختی ئەو قسەو قسەڕۆکانە نیە ئەمە دەی فکر لەو کەلوپەلانەی ناو مەخزەنی بکەینەوە خودا عالیمە ئەگەر زوو سەرفیان نەکەین expire دەبن ئەوە زەرەرەکی هەیە. کورە ئێستا تو پێم برێ. خوشەکە ناردەوە لای ئەو فگوڕەی؟ نا بابە نا. نەینێری. نا بابە نا. ڕاو تەلەفۆنە تلۆ عەباسی بکەم. دە ڕاوەستە لۆ لۆی دەکەی؟ ئەتوو دە ڕاوەستە. چ پەیوەندی بەوی هەیە؟ باش کاک عەباس. باشی سحەتت کوە زۆر باشی؟ مەمنون سوپاس کاک عەباس لەگەر برام یەک جانتا زێڕمان دیتیتەوە. یەک جانتا زێڕ؟ کورە تۆ بەڕاستیتە؟ ئەرێ وەڵا بەڕاستیم ئەوجا فکرێکی زۆر زۆر باشم پێیە لە کوێن دەری؟ ئەمن لە ئۆفیسیمە کەس ئەنگۆی نەدیتیە؟ نا نا کەس نەیدیتیە. زوو زوو خۆت بگەینە من زوو باشە؟ باشە ئێستا دێین. دە باشە زوو خۆت بگەینە من. کێ بۆ؟ کورە کاروان و سەلیم بوو زاوام دەڵێ یەک جانتا زێڕمان دیتیتەوە کورە تەواو کێشەمان هەموو کۆتایی پێ هات. ئەی بچن چەندە؟ کورە دەبا ئەو منداڵەی بەینەوە هەموو کێشەکانمان حەل دەبی کاکە بڕۆ دەی دە بڕۆ گوتم. دەستتان خۆش بی بەس پێم بلێن کەس ئەنگۆی نەدیت کە ئەو زێڕەتان دیتەوە؟ نا نا کاک عەباس پێمان بینی. زۆر زۆر باشە سەلیمی زاوا بزانە خوا چەنە توی خۆش دەوێ بزانە کو زێڕی لۆ ناردی هەموو کێشەکانی خۆت چارەسەر بکەی دە هەستن دەی هەتا زووە بچین ئەو زێڕەی ببەینە بازاڕێ و بیکەینە پارە. کاک عەباس بازاری چی؟ ئەوە ماڵی من نییە ئەوە ماڵی خەڵکییە بەقوربان ئەو زێرەگە بفرۆشم پارەکە لە بۆ من دەبیتە حەرام. حەرام؟ کورە تۆ ئاگات لێیە کو دەژی ئەتو ئیوەی باسی حەڵاڵ و حەرام کەی هەستە هەستە هەتا زوو بیکەینە پارە هەستە دەی وەنیە؟ کاکە بەقسەی برا گچکەی خۆت بکە هەم قەردەکەی کاک عەباسی دەدەیەوە هەم دڵخوازی خێزانیشت دەگەڕێتەوە مارێ. هەتا سبەی قسەم لەگەڵ بکەن قەت ئەو غەڵەتەی ناکەم. ئەوها دە شەرت بی ئەمنیش لێ نەگەڕێم خوشکیم بگەڕێتەوە کنە تو. کاک عەباس ئەمە بە خۆمان ئیفلاسمان کردیە ئەتوو دەتەوێ پارەی حەرامیش بنیە ناو کۆمپانیای؟ کاکە لە کەری شەیتانی وەرە خوارێ هەزوو تەمەشا حاری خۆت کە کاکە هەر بە خێری ساحێبی سەرفی دەکەین. ئەوە چ دەکەی؟ چ دەکەیەوە؟ پۆستێکی بڵاو دەکەمەوە. لۆ چ؟ لە هەموو دەزگایەکان، لە هەموو پەیجەکان. بۆیە بزانن کە جانتایەک بوون بە پڕی زێڕە بێ بیبەنەوە. کورە سەلیم نەکەی لە ڕێ ئەو خوای ئەوە خوا ئەتوی خۆشویستێ و پارەی لۆ هینای دەو هەموو کێشەی خۆمان چارەسەر دەکەین ئەویشە قۆڕەی مەکە. کاک عەباس گوێ بگرە ئەگەر بزانم لە برسان بمرم لەناگرم یەک فلسی حەڕام بێتۆ ماڵی من. کورە وەرە سەلیم عاقڵ بە. کورە سەلیم وەرە کێ وەرە چی داوەشێی زەڵام ئەرێ وەرە لۆ خۆت و لۆ فکر کردنەوەت. کاک عەباس بڕەک ویژدان تەبی ویژدان بە هیچ جۆرەک پارەی حەرام نایەتە ناو کۆمپانیایی. سەردار حەڵاڵ و حەڕامی چ کورە من هەتا بن هەنگلان کەتیمە ناو قەردان کورە سەلیم. سەلیم وەرە بوتەوێ وەرە.